باس لە بابەتێکی زۆر گرنگ ئەکەین کە بەسەر هەر یەکەمانا ڕوویاوە لە کاتێکا تۆ کە بێتاقەتەبی کە سترێسێکت هەیە کە گرفتێکی دەروونیت هەیە ڕەنگە زۆر کات پەنا بۆ چەندین بابەت بەری بۆ ئەوەی کە ڕزگارت بێت لەو تەنگەژانە لەو ناخۆشیانە زۆر کات کەسی بەرامبەر پێتەڵێ تۆ هەناسەیەکی قوڵ هەڵمژە بۆ ئەوەی کەمێک ئارام بیتەوە باس لەو تەکنیکانە ئەکەین کە ئێمە ڕزگار کا لە ناخۆشیەکانی ژیان، لە تەنگەژەکانی ژیان، ئەم هەناسەدانە قوڵە تا چەنێک ئاسودەیی و ئارامی بە دڵ و دەروونمان ئەبەخشێ. ئەم بابەتە گفتوگۆکەین و زانیاری وەرەگرین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر هەژار عوسمان کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیە دەروونیەکانن ئێستا بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ ئامادەیە. دکتۆر گیان سڵاو لێبێ و بەیانی باش بێ. زۆر سوپاس. بەیانی باش بەخێر بێی دکتۆر سەرچاوە. زۆر بەخێر بێیت. بەخێرهاتی. دکتۆر ئەمەوێت دەستپێکی گفتوگۆکانمان قسە لەسەر ئەوە بکەین، هەریەک لە ئێمە لە کاتێکا کە ڕووبەڕووی گرفتێک ئەبینەوە، ڕووبەڕووی ناخۆشییەک ئەبینەوە، بێتاقەتییەک، سترێسێک، هەر شتێکی تر ڕاستەوخۆ یان خۆمان یان کەسی بەرامبەر پێمان ئەڵێ تۆ هەناسەیەکی قوڵ هەڵمژە، ئەو کاتە گفتوگۆی بابەتەکان ئەکەین. ئەم هەناسە قوڵە چی بە دەروون ئەبەخشێ؟ بەڵێ. خۆی پێویستە لەگەڵ هەناسە قوڵەکە ئەوەش بڵێین خۆت ئارام کەرەوە، خۆ خاو بکەرەوە، و هەناسەیەکی قوڵیش و ئارام هەڵمژە. خۆی هەناسە بە زمانی عەرەبی ئەبێ بە نەفەس، نەفەسیش زۆر لە نەفسەوە نزیکە، لەبەرئەوە باری دەروونی ئینسان لەگەڵ هەناسە زۆر زۆر لە یەکتریەوە نزیکن و مەعلومیشە کە نەفەس نەما، کە هەناسە نەما نەفسیش نامێنێ و ئینسان کۆتایی دێ. ئینجا یەکێ لە گرنگەکانی هەناسە چییە؟ یعنی جەستەی مرۆڤ ئێمە چەندین ئەنداممان هەیە ئەم ئەندامانە زۆربەی زۆری ئێمە کۆنتترۆڵمان نییە بەسەریا خۆیان ئیشی خۆیانەکەن ئێمە نانە خۆینی تر خۆی ئەچێتە خوارێ گەدە چی لێ ئەک چۆن هەرسیەکە ڕیخۆڵە چۆن لە ناو ڕیخۆڵە بچووکە هەڵە مژرێ لە ڕیخۆڵە گەورە چۆن بەرەو خوار ئەڕوا ئەمانە هیچی لە دەست ئێمە نییە، هیچ کۆنتڕۆڵێک نییە، دڵ چۆن لێ ئەیا وەنیە خاوە بێتەوە زیا لێ ئەیا، مێشک چی ئەکا هیچی لە ڕاستیا نازانین، یانی ئەوەی کە ئەیبینین ڕەئ و وێنەی ئەو ئەندامانەیە، تەنیا ئەندامێک تەنیا وەزیفەیەک کە لە جەستەی مرۆڤا مرۆڤ کۆنتڕۆڵی هەیە بەسەریا یانی ئەتوانێ بیجوڵێنێ بە کەیفی خۆی بیگۆڕێ هەناسەدانە بۆ نمونە هەموو کەسێ ئەتوانێ بۆ 20 سانیەیەک هەر هەناسەی خۆی بوەستێنێ بەڵام ناتوانانی دڵ بوەستێنی ناتوانانی مەعیدە بوەستێنی کەوابوو هەناسە زۆر گرنگە ئەو سیفەتەی تایە کەوابوو ئێمە توانین سوود لە هەناسە وەرگین وەکو وتم هەناسە زۆر پەیوەندی هەیە بە باری دەروونیمانەوە، بە هەست و سۆزەکانمانەوە، بە بیرکردنەوەمانەوە. بۆ نموونە بە تایبەتی لە حاڵەتی لە دۆخی سترێسا، سترێس یەعنی پەستان و گوشینی دەروونی لە سەرمان و بە تایبەتی لە دۆخی ترسا، ترسی زۆر، ترسی زۆر، زۆربەی زۆری کەسەکان ئەڵێ دکتۆر خەریکە ئەخنکێم، ئەڵێ هەناسە بڕکێمە، ئەڵێ هەناسەم توندە، ئەڵێ سنگم توندە. ئەمانە لە ڕاستیا زۆر جار بە بێ ئەوەی هیچ کۆکەیەکیان هەبێ، بە بێ ئەوەی بەڵغەمیان هەبێ، بە بێ ئەوەی هیچ تایەکیان هەبێ یا هیچ نیشانەیەکی تری شێوانی ئەندامی ئەندامەکانی هەناسەدانیان هەبێ ئەچن بۆ لای دکتۆری سییەکان دکتۆری سنگ وێنەی تیشکیان بۆ ئەگرن چەندین هینیان بۆ ئەکەن سەیرەکەن هیچی نییە ئەو کەسە بەڵام نە هیچی هەیە بەس هیچی جەستەیی نییە هیچی دەروونی هەیە شتێکی دەروونی هەیە وەکو وتم بە تایبەتی ترس و لە ناو جۆرەکانی ترسا ئەوەی کە پێی ئەڵێن تۆقین تۆقین یەعنی دۆخێکە کە ناوبەناو هەندێ کەس بە بێ ئەوەی بزانێ، بە بێ ئەوەی هۆیەکی ڕوون و ئاشکرا هەبێ، ئەو کەسە ترسێکی زۆر زۆر بەهێزی بۆ دروست ئەبێ، ناودەمی وشک ئەبێ، زۆر جار هەست بە ڕشانەوە ئەکا، هەست بە سڕی دەست و قاچ و ئەوانەی ئەکا و زۆر جاریش وەکو وتم هەست بە هەناسەبڕکێکی توند ئەکا و ئەم هەناسەبڕکێ توندە ترسەکەی زۆرتر ئەکا ئینجا ترسەکەی وای لێ یەت بڵێ ترس لە مردن یانی ئەگەر من وا بڕوا هەناسەم تەواو ئیتر بۆ ئەوەنە ماندوو هی نەبم ئیتر هەناسەم بۆ نادرێ. زۆر باشە دکتۆر با کەواتە باسی هەناسەدان ئەکەین باسی ئەوەکەی کە. هەناسەیەکی قوڵ هەڵمژین. ئێمە دایمە هەمیشە وتومانە لە دەستپێکی ڕۆژا و لە هەستان لە خەوت پێویستە کۆمەڵە جوڵە بکەیت، کۆمێک ئاوێکی باش بخۆیتەوە لە ژینگەیەکی کراوەیا کۆمەڵە هەناسەی قوڵ هەڵمژی لەوانەیە ئارامییەکی باشت پێ ببەخشێ. ئەمە تا چەند پێویستە ئێمە وەکو تاکان وەکو دەستپێکی ڕۆژ ئەم شێوازە ئەنجام بەین؟ چونکە ئێمە کە باسی لایەنی جەستەیی ئەکەین بۆ خۆی کۆمەڵە تایبەتمەندی هەیە، بەڵام لایەنی دەروونیش کۆمەڵە تایبەتمەندی هەیە کە بتوانێ ئەو ڕژێنەرانەی هەیە وەکو هۆرمۆنانە بەسەر جەستەمانە کە بتوانێت چالاکیمان پێ ببەخشێ. بەڵێ. خۆی لە ڕاستیا ئەتوانم بڵێم ئەمە ئەچێتە بوا ئەچێتە چوارچێوەی شێوازێک لە خۆ چارەسەرکردن، یانی نەک دکتۆر چارەسەرت دەکات، تۆ خۆ چارەسەری خۆ دەکەی کە پێی ئەڵێن خۆ خاوکردنەوە کە بە ئینگلیزی زۆرتر ئەوەی کە پێی ئەڵێن meditation ئینجا meditation جۆری زۆر زۆر هەیە بۆ نمونە یەکێ لە جۆرەکانی یۆگای هندیە ئەوە ئەوباتەوە سەر ئەوە و یۆگا و meditation زۆر ئیعتیماد دەکەنە سەر ڕاهێنانەکانی هەناسەدان. ئینجا تۆ وت یانی ئایا پێویستە؟ بەڵێ من ئەڵێم بۆ هەموو کەسێک کە ئیش ئەکا بۆ هەموو کەسێ لە ڕاستیا یانی ئەتوانم بڵێم لە هەرزەکاری و بگرە لە مێرد منداڵیشەوە وا چاکە هەموو کەسێ بەلای کەمەوە لە ڕۆژێکا دوو جار ڕاهێنانی خۆ خاوکردنەوە بکا و ڕاهێنانی خۆ خاوکردنەوە چییە؟ پێویست ناکات نیو سەعات بۆی خەریکی بی یانی لە ڕاستیا ئەتوانی لە ژیانی ڕۆژانە تەنانەت ئەگەر زۆر ئیشیشی زۆر بێ تەنانەت کرێکار بی کارمەند بی ئیش زۆر زۆر بێ زۆر سەرگەرم بی هەر ئەتوانی لە ڕۆژێکا دوو جار بیکەی یەکێکیان بۆ نموونە بەیانیان یا لە ناوەڕاستی ڕۆژەکە، بۆ نموونە دوای نانی نیوەڕۆ، و یەکێکیان پێش ئەوەی بچیتە ناو جێگە بۆ خەوتن، یا لە ناو جێیا کە پاڵکەوتووی و ئەتەوێ بخەوی. ئەم دووجارە لە ڕاستیا پێویستە هەموو کەسێ بیکا. وەکوو وتم خۆ خاوکردنەوەیە. وا چاکە بۆ نموونە شوێنەکە چۆڵ بێ باشترە. هەرچەنە تۆ گەر بتەوێ لە دائیرەیەکا کارمەند بی و بیکەی چۆڵ نییە، بەڵام پەنایە بدۆزیتەوە، شوێنێ بدۆزیتەوە کە کەس پێو نەبڕێ ڕاهێنانەکە پێو نەبڕێ و هەموو ئەندامەکانی جەستەت لە جوڵە بخەی بۆ نمونە پاڵکەوی لەسەر پشت بۆ نمونە لەسەر پشت زۆر کەس ئەماکە لەسەر پشت پاڵکەوی یا ئەگەر دەرفەتی ئەوە نییە وەکو وتم لە دائیرای چی بکەی یعنی ناشتوانی بگەڕێتەوە ماڵێ دانیشی زۆر بە سادەیی لە لەسەر کورسیەکەو لەسەر کورسیەکەو دانیشی بۆ نمونە هەردوو چاو بنوقێنی هەردوو چاو بنوقێنی و خۆت خاو کەیتەوە یعنی جیڕ نەبی ها ئاوا و ئەوانە و هەوڵ بەی وەکو وتم چاو بنوقێنی و هەوڵ بەی گوێ نەیتە ئەو دەنگانەی کە یەتە گوێتەوە یەعنی بڕۆی کۆچ بکەی لەم لەم دنیایەی کە ئێستا تۆ تیای لەو دایرەیەی تیای لەو شوێنی کارە یا تەنانەت لە ماڵیشەوە هەموو بیرکردنەوەی خۆت هەموو بیرکردنەوەی خۆت هەموو هەست و سۆزێ چڕ بکەیتەوە چڕ بکەیتەوە لەسەر کوێ لەسەر دەست و وا چاکە بۆ ئەوانەی کە ڕاستەن دەستی ڕاست ئیشەکەن بە دەستی ڕاست ئەوانەی کە چەپەن بە دەستی چەپ ئاوا هی زۆر سادە بیخەیتە سەر ناوەڕاستی سکە بە دەوروپشتی ناوکە ئاوا داینێی ئاوا داینێی ئینجا وەکو وتم تۆ چاوت نوقانووە ئێمە باسی هەناسە ئەکەین وانییە تۆ چی ئەکەی هەرچی مێشکە هەیە هەرچی بیرچڕی خۆت هەیە ئیخەیتە سەر دەست کە چۆن لەسەر سکتە لەسەر ناوەڕاستی سکێ و ئاوا چاو نوقانوە ئیتر تۆ ئاگا لە دائیرە و لە مەسئولەکەت و لە کەس نیە بەس ئاگا لە دەستە لەسەر سکێ ئینجا هەوڵ ئەیەی هەم دەمی شکراوە بێ دەمی شکراوە بێ و هەناسە هەڵئەمژی قوڵ نەک زۆر زۆر قوڵیش بۆ نمونە ئاوا ئینجا زۆر زۆر بە هێواشی هەناسەکە ئەدەیتەوە لە لە دەمیش و لە لوتیشتەوە و لەو کاتە تۆ هەر سەرنج لەسەر دەستە چۆن کە هەناسەکە هەڵەمژی سک بەرزەبێتەوە کە سک بەرز بەرز بۆوە دەسیشی لەپی دەسیشی لەگەڵیا بەرزەبێتەوە. ئیتر ئەم بەرزبوونەوە و نزبوونەوە نزمبوونەوە یەت و ئەڕوا یەت و ئەڕوا یەت و ئەڕوا لە ڕاستیا ئەمە وەکو وتم ئیتر تۆ بیرێ لە کێشەکانی ژیانی ڕۆژانە ئەمە تا چەنێک بەردەوام بێ و لە سوودی ڕاستیا ئەتوانی یەعنی بە ڕەئی من پێنج دەقەیەک. بەلای کەمەوە پێنج دەقەیە. هەموو ئەو تایبەتمەندیانە ئەگەر لە لەم ستۆدیۆیەم و لەو ژینگەی باخەیا بێ جیاوازی هەیە؟ بێگومان وەکو وتم ئەگەر شوێنەکە تۆزێ چۆڵ بێ و دەنگەنە دەنگ نەبێ کراوەش بێت و کراوە بێ هەوای پاک بێت بێگومان باشترە بەڵام وەکو وتم بەس ئێمە ئەبێ چۆن ئەڵێی عەمەلی بین یانی واقعی بین من وتم وتم ئەتوانی تۆ لە دایرەکەی خۆتا ئێستا تۆ ئەتوانی لە کوردساتا بیکەی لە ژوورێک پەنایەک ئەدۆزیتەوە لە کوردساتا خۆ ئەیکەی کەشێکی تایبەت بۆ خۆ دروست کەشێکی کردن تایبەت بۆ خۆ دروستەکەی وەکو وتم ها بیرم بیرمان نەچێ مۆبایلەکە بکوژێنەرەوە وانیە چونکە ئەوە موشکیلە مۆبایلەکە لە سەرەکیەکە. مۆبایلەکە لە یادێ هیچی بۆ ناکرێ وانیە ڕاستە. ئەمە لە ڕاستیا زۆر بە جوانی ئەکرێ ئا ئینجا لێرە یەک شت گرنگە وەکو وتم بەلای کەمەوە پێنج دەقەیە درێژە بکێشێ ئینجا کە بەرەو تەواوبوون ئەڕۆی تەبعەن وردە وردە خۆو ڕایەی پێنج دەقەکە کەیە یانی کە زۆر کرد ڕاهێنانە کرد هەموو ڕۆژێ کردێ خۆت ڕایەی کە ئەوە پێنج دەقەکە تەواو بووە بەرەو تەواو بوون ئەڕوا ئینجا شتێکی لێرە زۆر گرنگە ئەبێ بگەڕێیتەوە دنیای واقیع چونکە من پێشتر وتم وتم تۆ ئەبێ خواحافیزی لەم لە لە لەو دنیایە بکەی کە ئێستا تۆ تیای لەو ژوورە و لەو ئیشەکانت و ئیزعاجەکانی ئیش و کار و ئیزعاجی هەندێ کارمەند و ئەمانە هاوپیشە و ئەوانە ئینجا تۆ چی ئەکەی ئەمجارە مێشکت بە پێچەوان پێچەوانە لێ ئەکەیتەوە هەموو یەعنی لێرەوە یەیتەوە دەرێ ئەڵێ okay لە دڵی خۆتا هەمووی لە دڵی خۆتا من ئێستا کارمەندەکەم فڵان کەسم دکتۆر هەژارم لە ستودیوی کوردساتم ڕاهێنانەکە تەواو بوو ئێستا ئیتر ئەبێ هەستمەوە بکەومەوە ئیش و کارەکەی خۆم هەڵەسیتەوە باش. یانی بەم شێوەیە بەڵام ئەگەر وتم من وتم یەکێکیان ئەبێ بە ڕۆژا بیکەی ئایا بەیانیانە دوای نانی بەیانی یا پێش نانی نیوەڕۆ شتێکی ئایا دوای نانی نیوەڕۆ بە ڕۆژە ئەوی تریان وەکو وتم کە چوویتە ناو جێگە پێش ئەوەی بخەوی پێش ئەوەی بخەوی پاڵ کەوتوویت لەمەیانە بەشی دووەمی ئەم ڕاهێنانە پێویست ناکا بیکەی بۆچی چونکە تۆ ئەتەوێ بخەوی ئەی ناتەوێ ئەم دیسان هەڵسیت و سەیری تەلەفیزیۆن دیسان بکەیت و active سەیری بیتەوە مۆبایل و ئەوانە بکەیت بەشی دووهەم ئەوە ناکەی ئیتر خۆت وردە وردە لەو دۆخی خۆ خاوکردنەوەیە هەر درێژەی ئەبێ خۆت وردە وردە بەبێ کێشە ئەچیتە ناو دۆخی خەوەوە خەو لێکرد. باشە دکتۆر ئەمە کە تۆ باسی لێوە ئەکەی تەکنیکی هەناسەدانێکی دروستە بۆ ئەوەی کە ڕزگارت بێ لەو تەنگەژانەی کە بۆ نموونە لە دەروونی تۆیایە. لە دەستپێکی گفتوگۆکانمانا تۆ باست لەوە کرد وتت بە تەنها هەناسەدان گرنگ نییە کۆنترۆڵی دەروونی خۆشت گرنگە. ئێمە چۆن بتوانین کۆنترۆڵی دەروونی خۆمان بکەین ئەگەر بێت و سترێسێکمان هەبێت، قەلەقییەکمان هەبێت، خەمێکمان هەبێت لێمان نەکا بە گرفتێکی دەروونی دواتر پێویستی بە چارەسەری زۆر قورس و ورد هەبێ. خۆی ئەمە ئەمانبات بۆ وشەی خۆناسین، خۆناسین زۆر زۆر گرنگە کە هەموو ئینسانێ خۆی بناسێ. ئینجا کێشەکە لە چیایە؟ لەبەرئەوەی مرۆڤ، هەموو مرۆڤێ، هەموو تاکێک کەموکورتی زۆرە، هەڵەی زۆرە، خواروخێچی زۆرە، لێرە و لەوێ ڕەفتاری ناڕاستی هەیە، نادروستی هەیە، ناڕەوای هەیە، هەموومان، هەموو بەشەر، کامەی ئەڵێی زۆر خۆی زیرەکە و خۆی بە پڕۆفیسۆر ئەزانێ. بەڵام دانی پیا نانێین دکتۆر. ئا، ئینجا سەیری کە چییە، لەبەر ئەوە زۆربەی مرۆڤ بۆ ئەوەی ڕووبەڕوو نەبێتەوە بە کەموکورتییەکانی خۆی، بە ناڕەحەتییەکانی خۆی، بە خواروخێچیەکانی خۆی بۆ ئەوەی ڕووبەڕوو نەبێتەوە بۆ چونکە ئەوە ئیزعاجە بەڵێ. یانی بێزارە بیت ترس بۆ دروست دەبێ یانی چۆن من ئەم هەموو هەڵەیەم کرد ئەمڕۆ ئەم هەموو قسە ناڕەوایەم کرد عەزێتی دڵی ئەم هەموو کەسەم ما ئەمە بێگومان ئازایی و بوێریەکی زۆری ئەوێ تۆ بەرەنگاری خۆت بیتەوە ئینجا لەبەر ئەوە زۆربەی کەس لەم کۆمەڵە هەر نازانێت خۆناسین چییە. هەر نازانێت خۆناسین کەواتە چییە خۆناسین؟ ئا ئینجا ئەزانی چییەکە؟ خۆی کێشەکە ئێستا گەر لەویا بوەستێ باشە. ڕێک بە پێچەوانەوە دائیمی خوایی پەنجەی تۆمەت کردنی لەسەر بەرامبەرەکەیەتی، ڕەفیقێتی، هاوپیشەیەتی، ژنێتی، مێردێتی، دراوسێیەتی، هەمیشە ئەوەیە. بۆچی؟ چونکە ئەمە ناکا. جا ئەگەر تۆ سەیر کەی یانی کە یەکێک ئاوا پەنجەی تۆمەت بۆ بەرامبەرەکەی ڕائەکێشێ یا پەنجەی هەڵە هەمووی خەتای تۆیە تۆ وای تۆ تۆ هین ئەوە لە بەتایبەتی لە پەیوەندی ژن و مێردا زۆر هەیە تۆ ئەگەر ورد بیتەوە یەک پەنجە ئیشارەت ئەکا بۆ ئەوی تر بەڵام سێ پەنجە ئیشارەت بۆ خۆت ئەکا ئەمە ڕەمزێکی جوانە ئەگەر ئینسان بینیکە سێ پەنجە ئیتیهامەکە بۆ خۆتە لەبەر ئەوە ئەوەی کە تۆ ئێڵێی یەعنی ئینسان ئەبێ ڕاستگۆ بێ لەگەڵ خۆیا. چونکە کە تۆ ڕاستگۆ بووی لەگەڵ خۆتا ئەو وەختە بەڕاستی بەشێکی زۆریش ئەتوانی ڕاستگۆ بی لەگەڵ دەوروبەرەکە کەوابوو ڕاستگۆبوون لەگەڵ خۆتا ئەوەیە کە هەمیشە لە ژیانا جۆرێک لە بەخۆداچوونەوە هەبێت لە ژیانتا جۆرێک لە بەخۆداچوونەوە هەبێت بە خۆتا بچیتەوە زۆر کەس هەیە یعنی هەموو شەوێ پێش ئەوەی بچێتە خەوی لێکەوێ کە پاڵەکەوێ چونکە بە تەنیایە و هینە لە خۆی و خوای خۆیەتی و بە تەنیایە یعنی جۆرێک لە پێداچوونەوەکی کورت ئەکا پێداچوونەوەیش کرد ئەمڕۆ من بەیانی هەستام چووم بۆ ئیش چیم کرد چیم نەکرد قسەی ڕقم قسەی بەتوێکەڵ قسەی ناخۆش یا ئیهانەی کێم کرد خۆم چ هەڵەیەکم لەگەڵ خۆما کرد ها هەموو ئەم شتانە محاسبەیەکی کورت ئەکا بەڵام وا ناکا کە خەوی خەوی لێ بتۆرێ باش. و و کە ئەو بەخۆداچوونەوەی کرد و بەشێکی گرنگ لە بەخۆداچوونەوە لە ڕاستیا بەخۆداچوونەوە توانین کورتی کەینەوە بڵێین دوو شتە یەکێکیان ئەتوانم بڵێم با بە باشەکە دەست پێ بکەین چونکە خۆداچوونەوە هەر شتی نەباش نییە لە پێشا بە خۆدا بچیتەوە بڵێ ئەی ئافەرین ها دەستت خۆش بێ بە خۆت ئەڵێی لە دڵی خۆتا کە من ئەمڕۆ بۆ نموونە ئەو ئیشە باشانەم کرد ئەو ئەرکانەی لەسەرم بوو هەمووی بە جوانی کردم هەڵەی گەورەم نەکرد دڵی کەسم عاجز نەکرد دڵی خۆم خۆش کرد خواردنێکی خۆشم کرد لەگەڵ هاوڕێ و دۆست و کەسە نزیکەکانما باش بووم دڵیانم خۆش کرد یا ئەگەر دڵیشیانم خۆش نەکرد هیچ نەبێت دڵم ناخۆش نەکرد وانە بەم شێوەیە جارێ تۆ لایەنە باشەکانی خۆت ئەو ڕۆژە چیو کردووە ئەوە ئەهێنی تۆ پێش چاوی خۆ ئینجا لە دڵی خۆتا بە خۆ دەڵێی شتی کە زۆرتر بکە بەردەوام بە لەسەر ئەمە بەشی دووهەمی ئەڵێ okay هەندێک شت هەبوو توانی باشتر بیکەی بە ئاوا دەست پێ بکەین یەکسەر مەکەوەرە هجوم کردنە سەر خۆت و سەرکۆنەکردنی خۆت و ئەشکەنجەی خۆ بێ ئەوە غەڵەتە تێگەی؟ یەعنی تۆ وا دەست پێ بکە بڵێ okay لە ڕاستیا فڵان شت ئەمتوانی باشتر بیکەم، فڵان شت ئەبوایە بە شێوەیەکی جوانتر بموتایە بە فڵان کەس. بەم شێوەیە تۆ خۆت ڕۆژانە باشەکەی کە ئەوە وەکو وتم بەشی دووهەمی ئەتوانین پێی بڵێین بەشی یەکەمی یەعنی تا حەدێک خۆپەسەندکردن و دەستخۆشی کردن لە خۆت، بەشی دووهەمی ڕەخنەیەکی بە ڕەحمانە لە خۆت نەک ڕەخنەیەکی سەختی دڵڕەقانەی کە وەکو ئەوی لێ بێت یەعنی ئەشکەنجەی خۆ بەی. مەسەلا وەکو ئەوەی بڵێی داوشی بۆ ئەوە واو کرد تۆ هەر بێتوانای هەر ئاوا شێوازە ڕەقە هەر ئاوا لە ئیشەکە نازانی ئەگەر بەم نێوە بەم شێوەیە بیکەی ئەوە زیانێکی زۆر لە خۆت لە خۆت ئەی شەو خەو لێ ناکەی بەیانیش ئیشەکە باشتر ناکەی خراپتر یەکەی بەس ئەبێ بەو شێوەیە کە من وتم بە شێوەیەکی ئیجابی بڵێ okay یعنی ئەم شتانە ئەبوایە باشتر بیکەی. باشە دکتۆر ئەمە ئەمە هەموو ئەم تایبەتمەندیانە لە کەسێک و بۆ کەسێکی ئەگۆڕێ بەڵێ. ئەو کەسانەی کە کەسی ئاسایین و کەسێکن لە ناو کۆمەڵگایە بێ کێشەن لەوانەیە ئەم ڕەفتارانە بتوانێ جێبەجێ بکا بەڵام کەسانێکی کەمانەیە هەمیشە باسی ئەو ئاوێنەیەمان کردووە کە پێویستە خۆمان بۆ خۆمانی دروست کەین کە خۆمانی تیا ببینینەوە بەڵێ. و زۆر جاریش ئێمە باسی ئەو هەناسە قووڵە ئەکەین کە وە لە هەمان کاتیشا باسی ئەو هەناسە دانەوەیەش ئەکەین کە پێڵێن نەفەس یانی پێڵێن ئەسەف بەداخەوە یانی هەناسەیەک دەرەبڕین کە ئیتر خۆمانی پێ خاڵی ئەکەینەوە کەواتە ئێمە چۆن بتوانین ئەم کەشە بۆ خۆمان دروست کەین زۆر کەس هەیە لە شپرزەیی ژیانی خۆیا فریای ئەم شتانە ناکەوێت ئەم شتانە لەسەری کەڵەکە بێت و و ناشتوانێت بە ڕۆژێک چارەسەری مانگێک بکات بەڵام من ئەگەر توانیم ڕۆژێک شەوەکەی چارەسەری بکەم کەسێکی ئاسایی. زۆر چاکە خۆی من باسی نزیکی باری دەروونی لەگەڵ هەناسا باسم کرد کە چۆن ئەم کار لەوەکە ئەویش کار لەوەکە ئەوە نییە رێژێکیان کار لەوەکە ینی هەرەوە نییە باری دەروونی کار لە هەناساکە بگرە ئەگەر هەناسەش ئەگەر تۆ بە شێوەیەکی ئارامە لەسەر خۆبی دەروون ئارامەکاتەوە. ئینجا باسی بە کورتی باسی تۆقانم کرد panic کە چۆن ئەبێ بە هۆی ئەوەی تووشی هەناسەبڕکێ و بووی و وابزانی سییەکانت نەخۆشە. دۆخێکی تر هەیە مەسەلا هەندێک کەس هەیە ئەبینی زۆر جار ئەوەی کە پێی ئەڵێن هەناسەی قوڵ هەڵەکێشێ حەسرەت هەناسەیەکی قوڵ هەڵەکێشێ و جاری وایە بۆی سەر ناکەوێت هەناسەکەی بۆ نادرێتەوە. لە ڕاستیا ئەتوانی بڵێی ئەمە زۆر جار زۆر کەس هەیە وایە و لە هەمان کاتا هەست بە هەستێکی تەنگی ئەکا لە سیەکە لە سنگیا هەست بە تەنگی ئەکا بگرە بە قورسایی بە تەنگی بگرە بە ئێش بەڵێ هەست بە شتی وا ئەکا لە ڕاستیا ئەمە ئەتوانین بڵێین لە زۆر حاڵەتا پەیوەندی بە دۆخێکی تری دەروونیەوە هەیە بە کێشەیەکی تری دەروونیە کە ئێمە پێڵێن خەمۆکی یعنی هەندێک لەم ئینسانانە و ئەتوانین بڵێین یەکێ لە هۆکانی خەمۆکی چییە؟ ئەوەیە کە هەندێک کەس هەیە لەبەر کۆمەڵێ هۆ کە پەیوەندی بە کەسێتیەکەیەوە هەیە هەندێک کەسێتی هەیە هیچ هەڵناگرێ هەرچی شتێک لە دڵیایەتی یا کە شتێک یەکێ بەرامبەری ئەکا هین ئەکا یەکسەر دەری ئەبڕێ هەندێک کەسی تر هەیە ڕۆژانە چۆن ئەڵێی نادادپەروەری ئەکرێ بەرامبەری. قسەی ڕەق ئەکرێ بەرامبەری، زوڵم ئەکرێ بەرامبەری، نایەکسانی ئەکرێ بەرامبەری، بگرە ئیهانە ئەکرێ، بگرە جاری وا هەیە لێی ئەدرێ، بەڵام ناتوانێ بەرگری لە خۆی بکا. ئەم هەموو شتە ناخۆشە کە تووشی ئەم کەسە ئەبێ، هەمووی ئەیخواتەوە، خۆی ئەخواتەوە. هەمووی ئەچێتە سنگی. ئێ ئەم سنگ و سێ جێی نابێتەوە ئەو باشە هەموو دکتۆر خەمە. ئەو دەردە دڵیە بکا باشترە بەڕای تۆ یان؟ بێگومان. بێگومان لەبەرئەوە لێرە چی گرنگە یەمەوە سەر خۆناسینەکە مرۆڤ تاک ئەبێ لەگەڵ خۆیا ڕاستگۆ بێ ڕۆژێک لە ڕۆژان بڵێ ئەرێ من بۆچی وا بەڵێ. بۆچی من ئەم هەمووە ناهەقیە قبوڵ ئەکەم بۆچی ئەم هەمووە حاڵەتە من خۆم دەرنابڕم دەم ناکەمەوە بڵێم ئەرێ تەواو تۆ بۆچی ئێوە بۆ وا لەمن ئەکەن لەبەرئەوە ئەم کەسانە زۆر جار وەکو وتم هەست بەوە ئەکەن کە سنگیان ناوسنگیان تەنگە، ئێشیان هەیە لە سنگیان قورسە، هەناسەیان بۆ نادرێ و وەکو وتم بە هەڵە ئەچن بۆ لای دکتۆری هەناوی چەندین تێڕوانینی ورد هەیە بۆیان ئەکەن هیچی تیا نییە سییەکانیان پاکە بەڵام لە هەمان کاتیشا وا هەستەکەن کە هەناسەدانیان تەواو نییە لەبەرئەوە کەوابوو لێرە چی گرنگە یانی ئەو کەسە هەم دیسان ئاوێنەکە بگرێتەوە بە بەرامبەر بەخۆی و بڵێ باشە بزانم من بۆچی یانی ئایا ڕاستە ئەم هەمووە ناهەقە بەرامبەر بەم نەکرێ بەڵام وەکو وتم جاری وا هەیە دۆخەکە ئەوەنە قورس بووە یعنی ئێمە جاری وایە دکتۆری دەرونی یعنی جاری وایە نەخۆشیە بۆ لامان بڕوا بکە ئا ئەمانە فەحس و تێڕوانینی پێیە ئەوەنە ئەشیعەی پێیە هەموو دکتۆرەکان پێیان وتوە هیچت نییە باری جەستەیی و هیچ هیچت نییە بەڵام کێشەکە لەوایە یەکەم زۆر جار دکتۆرەکان ناوێرن دکتۆرە جەستەیەکان ناوێرن بەمە بڵێن بابە بڕۆ بۆ لای دکتۆرێکی دەرونی چونکە لێیان عاجزە بێڵێ خۆ شێت نیم بۆچی بچم بۆ لای دکتۆری دەرونی لەبەرەوە لەم حاڵەتانە جاری وایە ئەو کەسە ئەوەنە ناڕەحەت بووە دەردە دڵەکەش بەشی ناکا خۆی دەردە دڵەکە زۆر سوودی هەیە یانی تۆ کەسێک هەبێ چەند کەسێ هەبێ کە بتوانی ئەوەی لە ناختا پەنگی خواردۆتەوە ئەو شتە ناخۆشانەی کە لە ناختا پەنگی خواردۆتەوە بەردەما بەردەوام پەستان و گوشین ئەخاتە سەر سنگ و دڵ هەوڵ بەی خۆت دەربڕی لای چەند کەسێک هەبێ کە گوێت لێ ڕاگرن بە شعورەوە و بەڵام بزانی بە هەست کەسەکە بن کێیە. و گاڵتەو پێ نەکەن و نەڵێن تۆ هەر لاوازیت و عەینی ئەو هەڵەیە بکەنەوە بەرامبەرم ها نابێ وابێ وابێ کەسێ بێ کە گوێگر بێ نەک بە بەسیتی بڵێ کاکە ئەوە من وانیم و تۆش بڕۆ ئەوە بکە و وەکو من و ئەی ناڵێ کاکە تۆ جیایت و من جیام کەسێتی تۆ جیایە کەسێتی من جیایە کەوابوو دەردەدڵ زۆر گرنگە هەموو کەسێ یعنی کە چەند کەسێک هەبێ بتوانێ ئەو گوێگرانەی هەبێ بەڵام جگە لە دەردەدڵ خۆ ژیانیش هەر دەردە دڵ و خەم و خەفەت نییە، بە ڕەئی من زۆر گرنگە، پەیوەندی کۆمەڵایەتی زۆر گرنگە بۆ تەندروستی دەروونی ئینسان، شتە خۆشەکانیش هەوڵبا لەگەڵ دەوروبەرێکی باشا، لەگەڵ هاوڕێ و دۆست و خزم و کەسێکی باشا بیکە، یانی پەندێک هەیە زۆر جوانە ئەڵێ ئەڵێ ئەو خەم و خەفەتەی کە ئێمە لە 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 دڵ و دەروونمانا پەنگی خواردۆتەوە ئەگەر باسی کەین لە لەگەڵ یەکێکی تری بەرامبەرمانا کەسێکی زۆر نزیکمانا ئەبێ بە نیوە. پێچەوانەکەشی، ئەو خۆشی و شادییەی کە لە دڵمانایە، ئەگەر لەگەڵ کەسێکی ترا باسی کەین و بەیەکەوە ئەو خۆشی و شادییە بکەین، ئەبێ بە دوو ئەوەندە. کەوابوو وەکو وتم، پەیوەندیی کۆمەڵایەتی دروستکەر لەگەڵ خەڵکی باشە، خەڵکێک کە لە بە دڵمانە، نەک ئەوەی لەبەر مەسڵەحەت و ناچاری پیشە و ئەوانە، ئەوە چار نییە، ئەبێ بیکەی. بەس ئەبێ خەڵکێکیش هەبێ بەڕاستی هاوڕێ و بەڕاستی دۆستت بێ. یا باشترین کەس بە ڕەئی من هاوژین. یانی دوو هاوژین بەیەکەوە لە ڕاستیا ئەبێ باشترین چارەسەری یەکتری بکەن باشترین دکتۆری دەرونی یەکتری بن زۆر باشە چونکە هەموو دکتۆر شتێک ئەتوانن لای یەکتری زۆر باس ڕاستە. کاتەکەمان زۆر زۆر بەرەو بەس کۆتایی بەس ڕۆشت و ئاخر شت تۆ شتەکەو بیر نەچێ بەس جاری وایە دەردە دڵ بەس بەس ناکا حاڵەتی ئەو کەسە ئەوەنە ناڕەحەت بوو وەکو وتم ئەوەنە هینی پێ بێ بچێ بۆ لای دکتۆری دەرونی ئیجنا چارەسەر ناکرێ. دکتۆر وەکو دوایین پرسیارم زۆر بە کورتی بەڵێ. وشەیەکت بەکارێ ناڵێی کە بە یەکێک ئەڵێ خۆ من شێت نیم بەڵێ. ئەمە زۆر بەکاریە لەناو کۆمەڵگای بەڵێ. ئێمە وەڵامی ئەو کەسەی بەرامبەر ئەبێ هەر بێدەنگ بین یاخو با چۆن بۆی شی بکەینەوە کە چۆن بەڵێ تۆ بەڵێ قۆڵتەیەشی ئەچی بۆ لای دکتۆر سەیری کە تۆش مێشکت پێویستی بۆیە بەڵێ بچی بۆ لای پەیوەندی بەو پزیشکی دەرونی. کەسەوە هەیە ئەگەر کەسێکی نزیکت بێ دڵسۆزی بی مشورخۆری بی وە هەست کەی ئەم کەسە بەڕاستی دۆخەکەی زۆر شێواوە وە باشە. وە بترسی بترسی زۆرتر بەرەو خوارەوە بڕوا زۆرتر یا مەسەلەن هەندێ حاڵەت هەیە وەکو ئەوەی چۆن ئەڵێی خۆ کوشتن و سەری خۆ هەڵگرتن و ئەو شتانە لە ڕاستیا ئەبێ زۆر زۆر لەگەڵی خەریک بی بڵێی نە کاکە نە تۆ شێتی نە کەس شێتە، ئەمە دۆخێکی دەروونییە، زانستی دەروونی هەیە، پێویست ناکات تۆ وا خۆت سەخڵەت بکەی و پێویستیش ناکات پێو خەوش و پێو عەیب بێ بچی زۆر بۆ لای باش. دکتۆری دەروونی، بەڵێ. وەرە خۆم و خۆت بەیەکەوە ئەچین. پێویست زۆر ناکات باشە. لە هیچ شتێ بترسی. ئەوەی جێی خۆشحاڵیشە ئەوەیە دکتۆر لە ئێستایا هاوڵاتیان هۆشیارترن لە چاو ڕابردوو ئەتوانن سەردانی پسپۆڕێکی دەروونی بکەن پزیشکێکی دەروونی بکەن بۆ چارەسەرکردنی گرفتە بێگومان لە دەروونیەکانیان. جاران باشتر بووە. بەڵێ دەستت خۆش بێ دکتۆر سوپاس دەست بۆ خۆش تەواوی سپاس بۆ زانیاریەکانت تۆ ماندوومان کردی دەست خۆش بەخێر بێ بێی سەر چاوانمان زۆر زۆر سوپاس سپاس بۆ بۆ تۆ. تۆ دەست خۆش.